لەگەڵ خانەوادەی دانیشتوم دەمێت بزانم ئەوان بە چی دەستیان پێکرد بەشێکی بە خواردنی سەرەکی ژەمی سەرەکی بەشێکیشی بە زەڵاتە دەوروبەری من بە زەڵاتە پێم بڵێ بۆ ئەمەت هەڵبژارت دەکاتەکە چییە؟ زۆربەی ڕیشاڵی تێدایە باشە چین ئەمانە مەسەلەن بۆم باسکە خێر و تەماتە و باشە سەڵزەوات و زەیتون و زۆر باشە هەنێ حمز و ئۆکەی بۆچی ئەمانە هەڵبژێری؟ سەرەتا زەڵاتە خۆم لەبەرۆی سراحەترە لەسەر مایدەم باشە ئیتر لەسەر خۆی خۆم و دواتر ئەچمە سەر ژەمی سەرەکی باشە ئەمە بۆ بۆچی زەڵاتە بۆ شتێکی تر ناخۆی کە ئەویش چوک بێت لەسەر مایدەت زەڵاتە بۆ بە تایبەتی لەبەرۆی ڕیشاڵی زۆر تێدایە زۆر باشە ئەوەش سوودی هەیە بۆ گیانت بە تاکید لە برنج باشترە باشە دوای ئەوە چیە خۆی دواتر سوپێک هێنم ئۆکەی ئیتر دواتر پارچەی مریشک و هەنێ ئەوەم پێ بڵێ ئەوە چی ئەوەی دواتر ژەمە سەرەکیەکە ژەمە سەرەکی پارچەی مریشکێنم هەنێ برنجێنم مەرەگێکە حەزم لێبێت زۆر نا ناتوانم لەگەڵ هەنێ سەڵزەواتی کڵاو دەستخۆش زۆر باشە تۆ تۆش بە زەڵاتە دەست پێکرد بۆچی دایم بە زەڵاتە دەست پێکەم زۆر بیکات لەبەرەوەی منرالی زۆر تێیە باشە کانزەکانی زۆر تێدایە وایە و کار بیکەمە کاربۆهیدرات چی کەمە دەگەم بە زەیتونەکە تۆ زەچێرە ڕاستە بەس دوایەوە مەین میلە خۆم ئۆکەی مەین کۆرس یوژوەڵی یعنی عادەتەن لە سیرە سەدای برنجە یان باشە سیرە سەدای گۆشت و سیرە سەدای ڤێجیس دا بەشت کردووە زۆر باشە دەست خۆش بێت ئەمڕۆ بەتەمای چی بخۆیت خواردنەکانت بینی لێرە هیچ داناوە بیخۆی خۆزی و برنج باشە لەگەڵ هەنێ زەڵاتەی کوڵاو ئین گێزەری کوڵاو ئۆکەی لەگەڵ بروکۆلی دەستت خۆش بێت ئەمانیش لەگەڵ ئێوان ئەوان خەڵکی ئێرن ئەوان خەڵکی سووریا ئۆکەی برادەری نزیکمانن داوات کرا لەلایەنەوە ئەوان داواتیان کردوون لە سووریا ئەوانتون داواتیان کردوون خواردنیوان زۆر زۆر سەحیە بەخێر بێن ئەو کچە زۆر خۆش خواردن لێنێ لە ماڵ حەق ڕۆژە بچنە ماڵیەوە هەر تایبەت بەرنامەیەک لێ بکەین سپاس دەستان باش